بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. لە دەرسی ڕابردوو لە فەصلی دوو باسمان لە بەیان الاعتراضات التي تجري على التقسيم والأجوبة عنها، ئەو اعتراضانەی کەوا بەسەر تەقسیما دێتن و وەڵام دانەوەشیان. لە فەصلی سێمیش باس لە تەرتیبی مناظرە لە تەقسیممان کرد، کۆتمان شێوازەکە کۆ دەبی خۆتۆ خۆتۆ پێدا بچین، نەوەک یەکسەر بچینە سەر بابەتەکەی. خۆتۆ یەکەم گوتمان بزانایەوە قسە خۆتی یان نەقڵاگەر نەقڵ بی، ئینجا ما پرسیار لەسەر نەقڵەکەی دەکەین، ئایا نەقڵەکە بە دروستی نەقلی کردێ یان چکا. ئەگەر نەقل بیتن قسەی خۆی نییە، پێویست ناکە کە کەسێک کە قسەی خۆی نەبی ئینسان مناقەشە یان ناظر لەسەر شتێک بکاتن کەوا ئی خۆی نییە. ئەگەر هات و نەقڵەکەی دروست بوو دێنە سەر ئایا مفرەداتەکان هیچ کەلیماتێکی غەریب یان مشتەرەکی لەفظی یان مبهەمی تێدا یان تێدا نییە، پرسیاری لەوەی لێ دەکەین. اینجا دواتر سێمە دەچنە سەر جەوهەری تەقسیمەکە، نەوعی تەقسیمەکە چ جۆرێکە، هەروە ئەو پەیوەندیە لە نێوان مەقسیم و ئەقسامەکان هەیە نسبەکە چییە، باسی ئەوانەشمان کرد و چەند نمونەیەکیشمان هیناوە. دەرسی ئەمڕۆمان لە لاپەڕە لای من 26، نازم لای گۆلەوانەیە سەفحەکە زیاتر بی 654، لەوێ تەلخیص مەباحث باب التقسیم دەکاتن، تەلخیصی دەکاتن ئەوەی کەوا یعنی خوێندومانە. شێوەکە شێوەیەکی جوانە، هەم شێوەیەکی یعنی تربەویە، شێوەیەکی تەسیلیشە بۆ طلابی علم کەوا دووبارەی دەکاتەوە. دەفەرمی تلخیص مباحث باب التقسیم التقسیم على النوعين، هەروەکو باسمان کرد دوو زۆر تەقسیممان هەیە، ئەمە تقسیم الكل إلى أجزائه وتقسیم الكلي إلى جزئياته. ئینجا گوتمان التقسیم فأما التقسيم الكلي إلى أجزائه فهو تحصيل حقيقة المقسم بذكر جميع أجزاء التي يتألف منها. گوتم ئەوەیە تو چ دەکەی لە تەقسیمی کل ئەجزایی، ئەوەیە تو دەبی هەموو جزئەکانی باس بکەی، ئەو جا مەقسیمەکە یان مقەسەمەکە بە دەردەکەویتن. و هەروەها وأما تقسيم الكلي إلى جزئياته فهو ضم قيود متباينة أو متخالفة، أو متباينة ومتخالفة شمان باس كردبو، لتحصيل أقسام بعدد تلك القيود. إذا تقسيمەکەش گوتمان ئەوەیە یان ئەمە دەتوانین تفكيك شيء مركب، شتێکی کەوا پێکهاتوو چۆن لێکی بکەینەوە بۆ جزئەکانی کەوا لێی پەیدا بووە، یان ئەو تفريع معنى العام الكلي إلى أنواعه وأفراده. لە تقسيم كل إلى أجزائه ئەمە گوتمان بۆ نمونە نمونەی تقسيم البيت کە جدرانە دیوارەکانە، سەقفەکەیە و ئەڕضیەکەشە. ئێستا بۆ نمونە ئەمە دەتوانین برێن ئایا دەتوانین برێن جدرانەکە بەیتەکەیە؟ نابێ، ئیلا دەبی کە دەڵێن بەیت دەبی هەر سێ قسمەکانی خۆی باس بکرێت. لە تقسيم كل إلى أجزائه وەکو تقسيم كلمة إلى اسم وفعل وحرف، ئەوەش دەتوانین برێن حرف کەلیمەیە، فعل کەلیمەیە، اسم کەلیمەیە، دروستە. ئەوە لە کولیەکە إلى جزئياته. ئینجا بەڕێزان لە سەبارەت بە بەیان حقيقة النوعين والفرق بينهما، چونکە دەرێ والفرق بين النوعين من وجهين، لە دوو ڕوو جیاوازی لە نێوان تقسيم الكل إلى أجزائه وتقسيم الكل إلى جزئياته. الأول يكم يندفع أنه يجوز إدخال حرف الانفصال بين الأقسام، ئێمە دەتوانین حرفی فصل یان حرفی انفصال وەکو ئیمما ئیمە یان ئەو ئەوانەتانی بەکاربێنین لە نێوانیاندا. دووەمیان جواز الإخبار بالمقسم، دەتوانین خبر لە مەقسیمەکە بدەین عن كل قسم في الثاني، بەڵام دون الأول یەکەم نا، يعني جواز الإخبارەکە لە بۆ ئەوی یەکەمیان کە تقسيم الكل إلى أجزائه لە بۆوی نابیتن. سەبارەت بەو بابەتەش بەڕێزان الإنسان يتألف من روح وجسد، فهنا لا يمكن أن نقول الروح إنسان، بين بس روح مروفا ناكريتن، لأن الجزء ليس الكل.. تقسیم الکل الی جزئیاته، ئەوەش کە تازە باسمان کرد، بۆ نمونە دەڵێین إن دلت على المعنى في نفسها ولم يقترن بزمن دەبتە اسم، إن دلت على معنى في نفسها واقترنت بزمن دەبتە فعل، إن دلت على معنى ولكن في غيرها ئەوە کە دەبێتە حەرف. جیاوازیەکانشن کە تازە خوێندمانەوە گۆتمان حەرفی ئەو یان ئەم ئا کامە وەردەگری یان کامە وەرناگریتن، الکلمە اما اسم او فعل او حرف، کەواتە ئەوە دەبتە چیان تقسیم الکل الى اجزاء یان تقسیم الکل الى جزئیاته، ئەوە چیانە ئەوەی قبولی دەکا تقسیم الکل الى اجزاء یان تقسیم الکل الى جزئیاته. بارك الله فيك. ئی دووەمە الکل الى جزئیاتی ئەوەی قبول دەکاتن، چونکە تقسیم الکل الى اجزاء ئەوە قبولی ناکاتن. جا لێرە مەتامین الکلمە ئیما اسم و ئیما فعل ئیما حرف، ئەوە قبول دەکا وەنیا؟ بەڵام البیت تانی برێن ئیما جدران و ئیما سەقف و ئیما ئەرض ناوی دەبی هەمووی لەگەر یەک بی ئەو بەیتەکە دروست دەبیتن. ئەو یەکەمیان گوتمان حرفی انفصال وەردەگری، دووەمیان الاخبار بالمقسم عن کل قسم کە تازە باسمان کرد. ئینجا دێتە سەر چ؟ ينقسم الكلي تقسيم الكليەکە إلى جزئياته، ئەو تقسیمە کولی کە لە بۆ جزئیاتەکە دەبێتە چی و چی؟ حقیقی و چی کەش و اعتباری. ئاگادارن عیبارەتەکەی ونیا؟ دەبێتە حقیقی و اعتباری و إلى عقلی بۆ چەند؟ إلى حقيقي واعتباري وعقلي واستقرائي سوار. سير بەڕێزان فإن مەرجی دانایە فإن تباينت الأقسام عقلا وخارجا، هەم لە ڕووی عقلی و هەم لە ڕووی خارجی، خارجیانی واقعە دەبتە چ بەشێکەوە؟ فهو الحقيقي. وإن اقترفت، اقترفت لا ينقل افترقت، وإن افترقت في العقل وحده، یعنی بەس لە عەقڵ دەکرا جیاوازی بکرێت، بەڵکو لە خاریجا جیاوازی ناکرێت، یەک شتە. فهو دەبتە چێ؟ نمونەکەتان بەبیر دێ مەسەلەی نوێژەکەی گوتمان الصلاة في المسجد دەکرێ، دەکرێ سنت بێ، دەکرێ جەماعەت بێ، دەکرێ واجب بێ، دەکرێ نەفل بێ، ها بەخۆی لە واقعەکە یەک شتە لە خارجە بەس بە اعتبارات هەر اعتباراتەکان چ لێ دێ گۆڕانکاریان بەسەر دادێتن. جا الحقيقي دەرێ الأقسام متباينة في الخارج والعقل، حقيقي ئەوەیە کە قسمەکان لێک جیاوازن هەم لە خارجە هەم لە عەقلیشە. مثال العدد إما زوج وإما فرد. اعتباري دەرێ التغاير الذهني فقط، وەکو چێ تقسیم الإنسان إلى أبيض وأسود، لە ئەسڵدا هەردووکیان چنە؟ ئینسانە، بەس بە چ اعتباری؟ اعتباری لەونەوە دەلێ ئەوە ڕەش ئەوە چییە؟ ئەمەیان سپیە. عقلي واستقرائي كش عقلي، العقل يجزم بانحصار الأقسام دائما، لعقلي انحصار قسم كان دكاتن. استقرائیەکە بە پێی تەتەبوع، بە پێی خارج، لە خارجا بزانین ئایا ئەوە چەند جۆری هەیە یان چەند جۆری نییە. بۆیە دەفەرمێ وإن اقترفت في العقل وحده فهو اعتباري وإن كان العقل سير كدري يجزم بانحصار المقسم في الأقسام فهو، ئەگەر حەسری کرد گوتی بەس ئەوەندەیە ئەوە دەبێت تا چی؟ دەبێتە عەقلی. وإن كان الانحصار المقسم في الأقسام بحسب چێ؟ دەفەرمێ تتبع الأقسام چ قسمێک؟ الموجودة بالفعل في الخارج، ئەوە پێی دەگوترێت چ ئەو جارەی؟ پێی دەگوترێت استقرائي. بەڕێزان لێرە مصطلحێکمان هەیە مەقسیم یا مقەسەم. ئەوەی علمی مناظرەکە زیاتر ئەو کەلیمە کە دێتە پێش چاوان پێی دەگوترێت مەقسیم. مقەسەمیشمان هەیە ئەقسامیشمان هەیە. مەقسیم ماناکەی لە بەرامبەر کە سەیری کتوبی معاجم دەکەی المقسم و دوو نقطە نووسرایە القسمە، یعنی دابەشکردن، شتێک دابەش بکەیت. ئەح یعنی شتێک ئەگەر بەش بەش بی بەڵام هێشتا بەش نەکرایە، هێشتا بەش نەکرایە، بەشتەکە چیە؟ بەش بەش دەکرێ، ئەو پێی دەگوترێ مەقسیم. ئەگە بەش بەش کرا لێک جیاکرانەوە؟ ئەوە مقەسەمە یان ئەقسامەکانە. وازحە ئێستا؟ بۆی ئەوەی من زیاتر لێرە باس دەکەین مەقسیمی پێ دەگوترێتن. فکرەکەت هەیە بەس لە واقعا بەشەکان نەکراون. باشە ئەزە بۆی ئەو مستەڵحەتە ناگەداربی ئەگەر کەتە پێش چاوتان. کەواتە لێرە سەبارەت تقسیم الكلی الى اجزاء کرمانە چەند بەش؟ حقیقی، اعتباری، عقلی، استقرایی. واضحە؟ نوعەکانیشتان زانی تاریفەکانیش ها؟ نمونە دەرسی ڕابردوش باسمان کرد ئەمە سەیرێت و بەس تعریفەکان ئەتو ئەوەکەت سەیرکە عیبارەتەکەت چ دەڵێ دەرفئین تباینت الأقسام قسمەکان جیاواز بوون عقلا و خارجا یعنی چە چەند شەرتی تێدایە لە ڕووی عقلی لە ڕووی ئەو پێی دەگوترێ چێ حەقیقی عقل و خارجی چی یعنی ئەوە انحصاری کرد تاو هەم لە ڕووی عقل تاو ثابتە ئەوەندە بەشەیە ئەدی لە ڕووی خارج کە دەچی تەماشا دەکەی یێ هەر ئەوەندە ئەمە دائما گوتمان عقل و خارج ئەگەر بەبیرتان بێ گوتمان شتی عقلی دائما احتمالات مەلە دادەنێ بەس لێرە احتیمالەکە دەگە خارجەکە چی لێ هەدەرچی اتفاقی کرد کە مادام اتفاقی کرد هیچ مەجال نەماوە پێی دەگوترێت چ پێی حەقیقی پێی دەگوتری حەقیقی ئاگاتان لێیە وإن اقترفت افترقت ئەدێکە جیاواز بوو في العقل وحده مامۆستا جیاد بەس لە مێشکا بەس لە مێشکدا جیاواز بوو لە واقعا جیاواز نەبوو یان لە واقع سیر دەکەی ئەگە بە اعتباران لێک دکەیت و ئەگەنا یەک شتە وەکو کردنی نوێژێک گوتمان لە مزگەوت دەکرێت ئەو نوێژە چ بیتن؟ دەکرێت واجب بی دەکرێت سونەت بیتن دەکرێت بە جەماعەت بکرێت کە بە جەماعەت کرا حەجی پێ دەگوترێت نوێژێکی جەماعی ئەگەر بە منفەرید کرا منفەریدی وەنیا ئەگەر نیەتەکە نیەتی جەما واجب بوو نوێژەکە دەبتە چ واجب ئەگەر نوێژەکە نوێژێکی نەفل بی پێ دەگوترێ نەفل وەنیا کەواتە لە ئەسڵدا کردنی یەک نوێژە لە خارجە بەڵام اعتباراتەکان چیان لێ هات بە هەر اعتبارێک گۆڕانکاری بەسەر دێ ئەو پێی دەگوترێت تەقسیمێکی اعتباری تەقسیمێکی اعتباری ئیجا بابزان ئایا ئەجزاکان دەتوانین حەسری کەین یان حەسری نەکەین؟ حەسرتان یعنی چی؟ یعنی لەوەندە قسمەی زیاتری نییە یان هەیتی وإن كان العقل يجزم بانحصار المقسم في الأقسام فهو دەبتە چێ؟ عقلی چکە عقل گوتمان دائما احتمالی دێشتە بەڵام عقل ئەو جارە بڕیاری چی دایە؟ تەواو انحصارە وەنیە؟ ئێ ئەوە لە عەقڵا بەس لەوانە لە واقعا نەبێتن لە واقع لەوانە وا نەبێ ئێ وإن كان الانحصار المقسم في الأقسام بەڵام ئەو جارە چۆن انحصار دەکرێ بحسب تتبع الأقسام چیان ئەقسمەکان دەبی الموجودة في الخارج ساتو بۆ نمونە چ کاتێک دەڵێ ئەو مەکتەبە لەوەندە بەشە پێک دێ دەبی بی سیر کەی ئەوە تەفسیر ئەوە حەدیث ئەوە شەرح حەدیث ئەوە فقه ئەوە عەقیدە ئەوە نازان ئەوانە هەر هەمووی گەیشتە کۆتاییەکەی ئەو زات و کاتستەکەی بڕیار دەدەن دەبی ئیستقراء هەموو قسمەکان بکەیت استقراء یعنی چیە؟ یعنی یەک یەک بەدوادا بگەڕێ ئەوە ئەو کاتەی ئەگەر هاتوو لە خارجیش ها یان خارج یعنی چ یعنی واقع ئەوها ئەو ئەو کاتی بڕیار دەرێت دەفەوە چیە چ نەعێکەوە پێی دەگوترێ استقرایی. ئێ. عەقڵان احتیمالێکی دادەنێت لەوانەیە برێ قسمێکی تری هەیە وەنیا عەقڵ دەکرێتن احتیمالێکی دانێ برێ قسمی چارەنیشی هەیە هەروەکو لە واقعیشدا گوتمان ئەو خلافە هەیە غەیری مەزەبی ئەبوو جەعفەری کوڕی سابر کە گوتی چیە گوتی المخالفەشمان هەیە مخالفە اسم فعلە اسم فعل بخۆت لە دەزانێ نەحوێنیا نە اسمە نە فعل چکە نە ئەحکامی فعلی بەسەر تطبیق دەبی نە اسم تطبیق وەنیا ئەو دەرێ کەلیمە چار بەشە وەنیا بەڵام لێرە کە تەماشا دەکەی مەذهبەک ئە بە استقراء کردیتی بەس ئایا لەسەر ڕەئی مەذهبی جمهور ئەو جۆرە تەقسیمیان کرد یان ئی خۆیتی جمهور دەگەڵ ڕەئیدا نییە لەسەر مەذهبی خۆیەوە بۆ چونی خۆیتی ئه واضحە ئێستا؟ ئه. نا نا خۆ تۆ بەخۆی باشە لە چ ڕوویەک کە دەرێ لە چ ڕووەک چ تەقسیمە چی لە چ ڕوویەک بۆ اعتباری یەکسەر چ اعتباری وەنیە کە دەرێ لە چ ڕوویەک یەکسەر چۆ چ اعتباری چکە لەو اعتباری ئەوە باشترە وانە لەو اعتباری لەوانەیە باشتر نەبیت. شروط بالضبط لە چارەمیان بەڕێزان وەکو تکرار دووبارەکردنەوە تلخیصە دەری يشترط في صحة التقسيم. چ کاتێک مە دەناو تقسیمە صحیحە لە تقسيم الكل إلى أجزائه ئەوە نوعەکەی یەکەمە بۆ نمونە دەری أن يكون حاصرا. يعني هەر هەمووی دەورە دابێ ئەی جامعا ومانعا. دووەمیان أن يكون كل قسم مباينا لما عداه من الأقسام. دەبی هەر قسمێک دەگە قسمەکەی تر چیە؟ جیاواز بی لەگەر یەکە جیاواز بێ لەگەری یەکە. سێمیان چیە بەڕێزان؟ چکۆ سێ مەرجی هەیە. ومباين هەروەها للمقسم بالنظر إلى چه؟ الحمل. نەک تحقیقەکەی کە لە دەرسی لە دەرسی پێشتر ڕابردوو کەوا باسمان کردیان. بەڕێزان أن يكون حاصرا يعني هیچ جزوێکی بەجێ نەهێشتبی. أن يكون الأجزاء متباينة دەبی جزوەکان هەموو لەیەکتر جیاواز بن. سێمیان أن لا يصدق الكل على الجزء نابی تصدیقی كل لەسەر جزئێک بکرێتن چونکە غێر ئەوە کلەکە دابەش دەکرێت بەسەر چ دەبی جزوەکان لێک جیاواز بن. نمونەکەم هینایە لەو شەرحەکەی کە بۆم داناوە تقسيم البيت إلى غرفة وصالة. دروستەوە ئەو جۆرە تەقسیمە نەخێرەت و مەطبەخمە حەماماتمە وە نییە کەواتە تەقسیمە تەقسیمێکی حاصر نییە. بۆ لە تەقسیم الكلي بەڕێزان دەبی حەصر بی وهروها أن يكون كل قسم أخص من المقسم. هەروەها قسمەکان هەر قسمێک دەبی خاستر بی نابی عامتر بی لەوی گەورەتر بی. نابی لەوی گەورەتر بی. تباين الأقسام قسمەکان دەبی لێک جیاواز بن. نمونەیەک الكلمة اسم وفعل وحرف. ئێستا سەیرکەی هەر وشەیەک لەوانە هەر قسمێک لەو قسمانە سەبارەت بە مەقسیمەکەی بە کەلیمەکەی خاستر یان خاستر نییە؟ خاسترە لەبەرەوەی جیاوازە. اعتراضاتەکانش لەسەر تەقسیم بەڕێزان کە بەسەری دادێتن ئاگادار بن. لە خاڵی پێنجەم دەفەرمێ يعترض على تقسيم الكل إلى أجزائه. جا دركاكا وتقسيمي توتيا غير حاصر. حاصر نيا. أو بأن الأقسام غير متباينة. قسم كان ليك جیاواز نییە دەکرێم ئەو دوو قسمەی چ لێ بکەین؟ سە زۆر جار لە هەندێک شوێن هەیە دەبینین سەرەتا دابەش دەکەن دواتر پێداتێن دەنێ وڵی ئەو قسمە دەگو قسمە فەرقی چییە؟ هیچ جیاواز نییە مەزبوورن چ لێ دەکەن؟ لێک دەدەن لێرە بەی متەباین نییە بەس جار وایە بە هیچ شێوەیەک دوو قسمی جیاواز تێکەر نابیتن تێکەڵی یەکتر نابیتن. ئەجا بۆ اعتراضەکان عدم الحصر یان عدم التباين أو بأن أقسام غير متباينيان أو غير مباينة للمقسم. یان جیاواز نییە لە بۆ چێ؟ لە بۆ مەقسیمەکەی کەوا گوتمان کە مەقسیمەکە ئەوەیە کە هێشتان تەقسیممان نەکردووە. وهروها ويعترض على تقسيم الكلي أو إدوميانا إلى جزئياته. ديسان بهماشد مرزي كم غير حاصر. ئەوەیە کە جامع و مانع نییە. دووەمیان چییە ئەو جارێ بەڕێزان؟ بأن القسم ليس أخص مطلقا من الچێ؟ من المقسم. أو بأن الأقسام غير یان غير متباينة. قسمەکان لەگەر یەک چییە؟ جیاوازیان نییە. لە خاڵی شەشەم دەفەرمێ يجاب على جميع هذه الاعتراضات. ئەو هەموو اعتراضانەی کە تازە باسمان کرد دەکرێ ئێمە وەڵام بدەینەوە بتحرير المراد. وەکۆی کابرا گوتی کاکە تقسيم الكلمة إلى اسم وفعل وحرف ومخالفة. ها؟ کابرا دەرێ غەڵەتە. مخالفە کەنجی قسمێکی کەلامە. کابرا دەرێ کاکە تەقسیمی من لەسەر مەزهەبی چێیە؟ ئەبو جەعفەری کوڕی سابرە. ئی من لەسەر ڕەئی جمهور نییە. بۆیە جارا کابرا مرادی خۆی بە دەردەخاتن. دري جميع الاعتراضات بتحرير المراد وهو على أربعة أنواع. دائما مراد كان شلون مدى دكون يكمش تحرير المراد بالتقسيم. أو زور تقسيم تقسيم هيك. دوميان تحرير المراد بالمقسم أو شتي كوا دابش كراوا. سێیەمیان تحلیل مرادی بالقسم بەشەکان، چوارەمیان تحلیل مرادی بالمذهب الذي بني عليه التقسیم. کابرا دەرێ فەرض و واجب، دەی دەرێ کاکە فەرض و واجب کا جیاواز لەگەر یەک؟ دەرێ کاکە لەسەر مەزهەبی ئەبو حەنیفە کە گوترێ لەسەر مەزهەبی ئەبو حەنیفە تەواو خۆت تازە نایە مناقەشە لەسەر دەگەر بکەی دروستە یان نە بەپێی مەزهەبی ئەبو حەنیفە دروستە زۆرە تەقسیمە. کەواتە لەو جەدوەلەی بۆ ئێوەشم ناردیا تحریر تەقسیمەکەمان هەیە، سەیر کەن ئەگەر لاتان بی یان لە مۆبایل ئەگەر سەیری کەن. ئەوەم دوێنێ درەنگم بۆ ناردن نەتانتانی تەواکەن چونکە ئەو وەختی ناردن تازم تەواو کردو. لە تحریر تەقسیمی بەڕێزان جاروەها خەڵت دروست دەبی، خەڵت لە نێوان ئەجزاکان، یعنی جز و نەوعەکان چیە تێکەڵاویان دێتە پێش. هدفەکەش چیە؟ دەرێت تحدید طبیعة العلاقة بین الكل والجزء. لە تحریری مەقسیمەکە دەرێ عند اتهام التقسيم بأنه غير حاصر، زارەوە دەرێ کاکەوە حاصر نییە. هدفەکەش چیە؟ ضبط الحدود العنوان الكبير للتقسيم، غێرە بی تاوەکو قسمەکان لێک جیا بکرێنەوە. لە تحریر قسمەکە چیە؟ هەندێک جار دەبین ئەقسامەکان متداخلن، تێکەڵی چ دەبن؟ یەکتر دەبن، یعنی قسمەکان فاسیلێکی خاصیان نییە برێ ئەوە لە گەرویتکە تێکەڵی یەکتر نەبیتن. ئەمە لە تقسيم كلمة درن ئەگەر إن دلت بنفسها على معنى بدون زمان بغير زمان دەبتە اسم، ونیا إن دلت على معنى بەڵام بنفسها بزمان نجار داخل تبي فعل، إن دلت على المعنى ولكن بغيرها أو كاتب بو بو حرف، يعني فاصلي لبو دادنيتو تێکەڵ یەکتر نەبی. چوارەمیشان تحریر مەذهەبەکەیە بەڕێزان، بە هەمان شت کابرا مەدرەسە و مەذهەبی خۆی دیار دەکا. کابرا دەرێ بۆ نمونە لەو مەسئلەی ئەمن لەسەر ئەو مەذهەبە قسە دەکەم، کە مادام تحریری مەذهەبی خۆی کرد ئەو کاتی بۆت هەیە لەسەر مەذهەبەکە اعتراض هەر شتێکت هەبی بۆی باس بکەی. خاڵی حەفتەم و کۆتایی لە مەسەلەی تەلخیسەکە دەفەرمی إذا لم يمكن الجواب عن التقسيم بعد الاعتراض عليه. اعتراض لەسەر تەقسیمەکەی هەبوو، خاوەنی تەقسیمەکەش مانعەکەی پێدەگوتێ، بەبیرتان دێ ها مستدل و مانع، مانعەکە هیچ وڵامێکی پێ نەبوو، دەبی چ بکا؟ وجب العدول عنه إلى تقسيم آخر، دەبی بیگۆڕێ چونکە اعتراضی لەسەر هەیە، ڕەخنەی لێگیرە، دەبی بیگۆڕیتن. ئەگەر هیچ اعتراضێکیشمان نەبوو وتمان تەقسیمەکە چ لێ دێ؟ وەکو خۆی دەمێنێتەوە. کەس پرسیاری هەیە بەڕێزان؟ ئەوە سەبارەت بە تەقسیم. دێینە سەر الباب الثاني، ئەوە سەبارەت بە تەعریفە، ئەوەشیان چەند فەسلی تێدایە؟ سێ فەسلی تێدایە. الفصل الأول في أنواع التعريف، چەند زۆر تعریفمان هەیە. وحقيقة كل نوع، لێرە حقیقە لێرە عطفمان کردەوە وەکە عطفە لەسەر فیەکە ئاگادار بن. يعني ئەو فصلە في حقيقة كل نوع، یەکەمیان جۆرەکانی تەعریف، دووەمیان حەقیقەتی هەر نەوعێک، سێیەمیان وشروطه مەرجەکانیش. بەرێ مەرجەکانی تەعریف نا بۆ تەعریف دەگەڕێتەوە. أقسام التعريف بەڕێزان سەیری عیبارەتەکەی کەن مەتنەکەی دەفەرمێ ينقسم التعريف إلى أربعة أقسام. چەند جۆر تەقسیمان تەعریفمان هەیە؟ چوار. الأول التعريف اللفظي والثاني التعريف التنبيهي، سێیەمیان التعريف، والثالث التعريف الاسمي، والرابع التعريف الحقيقي. کەواتە ئەوە قسمەکانمان تازەمە لێرە چیە باسمان کرد، چار جۆر تعریفمان هەیە. تعریفی لەفظی چیە بەڕێزان؟ التعريف اللفظي دەفەرمێ أما التعريف اللفظي فهو ما یقصد به مەبەست پێی تفسیر مدلول لفظ یەعنی مانای لەفظێک بە چی؟ بلفظ بە لەفظێکی تر، بەڵام ئەوی دووەمیان چ دەڵێ؟ أوضح منه، ئەوی دووەمیان واضح تر بی لە ئەوەی کە تو باسی دەکەی. لە ڕوو چ أوضح تر بیتن؟ دلالة على المعنى، یعنی دەلالەت لە معنایەکەی بداتن، مانایەکەی دیار بکاتن. ئەو جۆرە تەعریفە کێ بەکاری دەینی بەڕێزان؟ دەفەرمێ وأكثر الناس استعمالا، زۆرترینی خەڵک ئەو جۆرە تەعریفاتەی بەکاردەینی، خەڵکی عوام. لهذا النوع لە بەرامبەر چێ؟ من التعریف أهل اللغة. کەواتە تعریفی لەفظی چێ زۆرتر بەکاری دێنی بەڕێزان؟ ئەو بەکار دێنی لە مقابلی چێ؟ ئەهلی لغة. وەکو چی؟ وذلك كقولهم الهزبر، هزبر نووسرایە وەنیە؟ الأسد یعنی چیە؟ هزبر چیە؟ الأسد الأسد چیە؟ هزبر یعنی شێر. ئێستا خەڵک وشەی هیزەبر جێ دەی و هیزەبر چیە خۆیان لانەکە جار جێ بێوی عەوامات بۆ نمونە کابرای عامی ئێستا بۆ نمونە دەرێ کاکە هیزەبر چیە دەرێ شێرە چکە شێر مانای لە کام خەڵکی مەدلولەکە واضحە وانە دیارە بۆیە سەیری کتوبی معاجمێکە ئەلی زەبر لە بەرامبەر نووسرا الأسد. بەس وشەی زەبر مصطلحێکی غەریبە خەڵک بەکاری ناینێ خەڵک بەکاری ناینێ. ئێ والقرقف، قرقف نووسراوە نیە؟ الخمر. والشادن ولد الضبية، فەرخەی ضبية چ پێ دەرێن؟ مامز، مامز پێ دەرێن شادین. وەلەدی هەر وەلەدەکەش بەم ناوەیە. والنخاع، نقاع، نقاخ أو هي نقاخ ونيا ما شاء الله أو كلمان هي تري الماء العذب. والله نقاح نازام دقر آية شيرين بركك زحمتها. إيه وسعدان نبت جايك ونحو ذلك. نمونە ئەوانش. کەواتە سەیرکەن بەڕێزان هەر کەلیمەیەک لەو کەلیمانە تەماشا دەکەیە عامی زیاتر مصطلحی تعریفی لەفظی بەکاردەینن. ئەوەش چییە؟ تو کەلیمەیەک مانا دەکەی بە کەلیمەیەکی تر کە ئەوی کە لای خەڵک چییە واضحترە. ئەو یەکسەر هەواشە هەروایە کابرا فلانە کەس چۆنە ئەتوی سەر بە کەسێک دەیشوبهێنی کە کەسەکە چییە لە مقابلە واضح و ئاشکرایە وەنیە؟ عوام ئەوەی عوام ناسە ناو تەفاسیل یەکسەر. کەواتە تعریفی لەفظی هو تفسير معنى اللفظ بلفظ آخر أوضح منه. چێ زیاتر بەکاری دێنی؟ خەڵکی عوام زیاتر بەکاری دێنن ئەو کەلیمانەش کە تازە باسمان کرد بەپێی ئەو مانایانەی کەوا هەبوون. بالضبط مرادف بە شتێک کە نا خەڵک چییە؟ شایع و مشهورە. تعریفی تەنبیهی چیە بەڕێزان؟ وأما التعريف التنبيهي فهو ما يقصد به تماشاكن إحضار صورة مخزونة في خيال المخاطب، يعني وێنەیەک لە مێشکی کەسی دووەم مخاطب هەیە، وێنەکە هەیە بەس قد غابت عنه لە بیرکی کردیا حاليا ئێستا وەبیریت یان نا بەبیری نیە حاليا. بەڵام ئایا ئەو شەلێکنەوی هەبوو یان نەبووە؟ هەبووە. زۆجار هەیە دەبینی دەگەی برادەرەکی ناوی لە بیرەکەی یخۆ برادەرتە چەند جار جار قسەت دەگەر کردیە ناوەکە لەو حالەتەی دەیزاسی چەند جار قسەت دەگەر کردیە بە ناوی خۆ بانگ کردێ بەس لەو لەحظەیەت و مێشکت یارمەتیت نادا ناوەکەت بۆ بێتەوە نیە یان تۆ پرسیارەکە لێ دەکرێت ئەو بەخوای دەمزانی بەس حالیان کات شتەکە هەیە یان نییە؟ هەیە بەس ئەوەندێ لەو لەحظەیە نییە ئامادە نییە. دەرێ قد غابت عنه بعد چه؟ بعد سبق علمه بها. سبق علمه هەیە دەزانیتن. دەرێ فليس في هذا كسب جديد. ئەتو کاتێک کە دەڵێ ئەو کورە ئەوە ئازاد نییە دی خۆ نیە تو فێری کەی ئەو کوڕە یەکەم زارە پێ بری ناوی ئازادە بەڵکۆ بەس چی دەکەی بەس بیری دەینەوە هیچ شتێکی زیادی کرد یان نا هیچ زیاد نەکرد. فليس في هذا كسب جديد فكل ما أحضر المعرف في خيال السامع. هەموو ئەوەی کەوا هەیە معرفە کە کەسەکە تعریف دەکرێتن دەفەرمێ لە خیالی سامع هەیە فهو تعریف تنبیهی صحیح. هەموو ئەوەی کە لە خیاڵیدا هەیە پێی دەگوترێت تعریفێکی تنبیهی صحیح. وقد يطلق عليه اسم التنبيه المطلقا. زارە بەس پێی دەگوترێت تنبیه پێی ناگوترێت تعریف چونکە تعریف دائما چی دەگەدایە؟ ناساندن شتێکی نوێی دەدەێتێ بەڵام لەو حالەتێک گوتمان شتی نوێی دەدەیتێ ئەتوو نەخێر بەس بیرخستنەوەیە. من غير ذكر كلمة التعريف بەبێ وشەی کەلیمەی تعریف. کەواتە تعریفی تنبیهی إحضار صورة أو معنى بەڵام سبق للسامع أن عرفه دەزانیتن لكنه غاب عنه عن ذهاب ئێستا لە بیری کردیا ئایا اکتسابی هیچ معرفەیەک دەکا یان نا؟ لا يكسب معرفە جديدە نیە بەس بل يذكر بها السامع بیر دەخرێتەوە وەکو ئەو نمونانەی کە تازە بۆ ئێوەمان باس کرد. جیاوازی بەڕێزان والفرق یان الفرق بين اللفظي والتنبيهي سەیر کەن والفرق بين هذين النوعين لای خۆتان نەقسێک وابزانم هەیە چاکی کەن. والفرق من هذين النوعين من التعريف بالاعتبار تداوى والفرق بين هذين النوعين من إيه؟ التعريف. ئەوەی چاکەن ئەوەی چاکەن. والفرق بين هذين النوعين من التعريف هتا توا بالاعتبار. إيه. وذلك بالنظر إلى من تخاطبه. يجي له. دەنا مۆم زانی نەقسەیە لە کنەنگۆ. ئه زۆر باشە مادەم هەیە على معنى سەیرکە جیاوازی لە نێوان ئەو نوعە لە تعریفە پێی دەگوترێت لە چ ڕوویەکە ئەو بالاعتبارە بالاعتبار لە چ ڕوویەکەوە وذلك بالنظر إلى من تخاطبه ئەو کەسێک کە تو قسەی لەگەر دەکەی على معنى أنك حين تقول الهزبر الأسد کە تو پێی دەڵێی کاکە هزبر یعنی ئەسەد إذا كنت تقوله ئەتو لە حالەتێک کە پێی دەڵێی بە چێ دەڵێی لسامع بەڵام لم يسبق له علم بمعنى الهزبري هزبري بە کەسرە نووسایە لە کنەنگۆ ضمە ئەوە بە محکی الحال دەگوترێ دروستە بەڵام بمعنى الهزبري ئەگە بکەینە ئیضافە دەبێ مەجرور بی بەس ئەوە دروستە بە ضەمەکەش دروستە بەس هەنجی پێ دەڵێن محکیوە یعنی بۆ نمونە کەلیمەکە کوبرێ ناو دوو کەوانە داندرابی بەو نوعی دروستە بمعنى الهزبري یان هزبر أصالة. ئەتو بۆ نمونە هزبر کابرا جارێکەم نازانی مانای چیە کە تو دەڵێ الأسد معرفەیەکی لای زیادی کرد. کەلیمەیەک بوو مەدلولەکەی نەدەزانی ئێستا مەدلولەکەی زانی. فهذا تعريف لفظي. وإذا كان قد سبق له به علم ئەدی ئەگەر پێشوەخت دەیزانی ولكنه غاب عن ذهنه ڕۆیشتبوو لە مێشکیا وأردت إحضار هذا المعنى الغائب دەتەوێ ئەو مانایە کە لە مێشکی ڕۆیشتە بۆی بهێنیەوە. ئەوە چی پێ دەگوترێ؟ فهو تعریف تنبیهی. سەیر کەن بەڕێزان فهما هەردووشیان ئێستا دێتە سەر فەرقەکە. تا ئێستا فەرقەکە نەکرا ئێستا حالیان دێتە سەر فەرقەکە. فەرقەکە چییە؟ دەرێ فهما متفقان في الحقيقة والما صدقات. ما صدقات چرایە؟ مصادقات نییە. بخۆی الما صدقة هەیە الما صدقة. ما صدق عليه. ما صدق عليه. يعني مایەکە مەوصولەیە یعنی ئەوەی کە تەصدیق دەبی لەسەر کەسەکەی. هەستاوەنە ئەو جملەیان کردە یەک کەلیمە مرەکەب لێکیاندایە بۆی پێ دەگوترێ الما صدقە یان الما صدقات. ئەو لە منطقە زۆر بەکاردێ نازانم بیستبووتان یانەوە تەنبیهی بوو یان تعریفی بوو لەفظی بوو چیا بوو؟ لەفظی یعنی مەبەست دنیا بەخۆی ما صدقەیە یعنی ما صدق عليه وەنیە دواتر هەستانە ئەو دوو کەلیمەیان لێکدایە وەکو مەعدیە کریب ئەوانەی لە نەحو شارەزانە وەنیە خۆ دوو شتی جیاوازە بەس دوای بووتە اسمێک کەلیمەیەکی مڕەکەب وەنیە ئێ حەضرەمەوت ها بووتە یەک ئێ ئەوانە بالضبط. الما صدقات یعنی ما يصدق عليه. لە هامشەکەی نازانم ئەگەر سەیری کەن لەوەی کە بۆم ناردوونە الما صدقه هو الفرد في الخارج الذي يصدق عليه المفهوم. کەسێکە فەردێکە لە دەرەوە کە ئەو ناوە لە بۆی چیە؟ صدقی دە یعنی دروستە لە بۆی بەکار بینی ڕاستە لە بۆی بەکار بینی هەم لە حەقیقەتە هەم لە الماسەدەقات. حەقیقەت جاروا لەوانەیە عەقلی بی بەس ماسەدەقات دەبتە واقعە لە خارجە. ئه سەیر کە دەرێ فهما متفقان في الحقيقة والماصدقات. بەڵام دەفەرمێ ئەوە لەوەی ئیتفاقن ئەدی لە چ مختلفن؟ مختلفان فی الاعتبار لە اعتبارە جیاوازە لە اعتبارە جیاوازن على ما بينا. ئێستا دێمەوە کەتان بۆ شەرح دەکەم باشە بەس جارێ با عیبارەتەکەی بخوێنەوە. ولكونهما متفقين فيما ذكرت لك هەردوو کە متفقن لە حقیقەت و لا ما صدقا لم يبالي بعض المحققين بجهة اختلافهما هەندێک لە محققینن سەبارەت بە جیاوازیەکەیان هیچ یعنی اعتبار مبالاتیان پێ نەدا فاعتبروهما نوعا بە یەک شتیان دانا بە یەک جۆریان دانا بەڵام والتحقیق هو كما أسلفت بەڵام لە تحقیقە نە ئەوانە جیاوازن لە حقیقەت و لە الما صدق یەکن بەڵام لە اعتبارە چیا جیاوازن. سەبارەت بە شەرحی ئەو عیبارەتانە بەڕێزان جیاوازی لە نێوان تعریفی لەفظی و تعریفی تنبیهی دەفەرمێ ليس في الحقيقة الخارجية ولا في نفس المعنى وإنما هو اختلاف من جهة ذهنية اعتبارية. يعني تەنها جیاوازیەکان لە چێن دەرا اعتباری بەڵام بحسب حال المخاطب ئەو کەسەی کەوا قسەی لەگەر دەکرێ کەواتە فالتعريف نفسه واحد في الصورة. ئەگەر تەمەشاش کەی هەردوو یەک شتە تعریفی لەفظی و تعریفی تەنبیهی یەکیان یەک نییە. دەی سەیر کەن بزانم یەکن یان جیاوازن تعریفی لەفظی و تەنبیهی. لە ئەسڵدا کە سەیر کەن یەکە یان جیاوازن؟ لە ئەسڵدا سەکە یەکە چونکە هەمان مەعلومەی جاران چ بوو هەر ئەوە هیچ مەعریفەیەکی بۆ زیاد نەکرد وەبوو یان نا؟ بەڵام ئەوە لە ڕوویەکەوە لە ئەسڵەکەدا وانە بەڵام بە اعتبارەکان جاروها دەبینی لەو لەحظەیە ئەو ناوە کەسەکە بە بیری نایەت لەو لەحظەی بیری نایەت دەبی چی بکەی بە بیری دەخەیتەوە بۆیش گوتمان پێ ناگوترێت تعریف بەس پێ دەگوترێت تەنبیه بۆ پێ ناگوترێت تعریف چونکە هیچ معریفەیەکی پێ زیاد نەکرد. تعریفیش لە هەندێ هات یعنی دائما فێربوون شارەزابوون زانین ها زانینی شتی نوێ. ئەو نمونەیە کە تازە لێرە باسی حالەتەمان کرد لێ نایە بەس فهما متفقان في الحقيقة والما صدقات مختلفان في الاعتبار لە ئەوەکەی خۆتان ئەو شتەی بۆم ناردوون لە فتح المعینە سەیرکەن متفقان في الحقيقة لأن الجملة واحدة الهزبر الأسد والمتفقات في الما صدقات في الما صدقات چیە لە واقع هزبر أسد یان أسد نییە؟ أسد الحيوان المفترس. ئەدی لە ڕووی اعتباراتە سەیرکە لە اعتبارێک ئایا سامع کە یەکەم جار جێی لێ دەبی هی زەبر یعنی چیا نازانی بەڵام کە دەرێی شێرە ئەکسەر بیری دێتەوە بیری دەخەیتەوە. بۆیە لەفظەکە اللفظ واحد المعنى واحد الشيء المعرف سەیر دەکەی هەموو یەکن حسابکە یەک شتە وانە بەس کەلیمەکە لە مقابل کەلیمەکە لێرە بەکار دێتن بۆیە ئەخر ئەوە ئەگەر هاتوو نەیزانیبی لەفظیە ئەگە زانی بوو لە بیری کرد بوو دەبتە چی؟ تەنبیه. لە ئی دووەمیان لە تەنبیهەکەی هیچ شتێکی زیادی کرد؟ بەس بیرخستنەوەیە بەس بیرخستنەوەیە کاکەران یەک شتە. بۆیە تەمەشا دەکەی والتحقیق كما قال المصنف التحقیق أن الفرق معتبر فرقەکە لە چیە؟ في اللفظ يوجد اكتساب علم جديد لە لەفظیەکەی شتێکی نوێی پەیدا دەکاتن بەڵام لە تەنبیهیەکەی بەس استحضار علم سابق بەس علمێکە پێشوەخت چیە هەی بۆ ئێستا چ لێ دێتن ئێستا بە بیری دێتەوە. واضحە لە تعریفی لەفظی شتێکی نوێ وەردەگری لە تعریفی تەنبیهی هیچ شتێکی نوێ بەس بیرخستنەوەیەکە بەس بیرخستنەوەیەکە. التعريف الاسمي والحقيقي بەڕێزان أما التعريف الاسمي أما التعريفان الاسمي والحقيقي أدي أو دوا فكل منهما عبارة عما عبارة أماجية لبريتي يستلزم تصوره تصور المعرفة. يعني أتوقع المعرفة كتناسي يكسر تصوري اشتكاش دكي يكسر تصوري اشتكي ئێستا بۆ نمونە کە دەڵێن شێر یعنی چ تەسەوری چ دەکەن یەکسەر یەکسەر حسابی خۆت دەکەی دەرەی مار. وەنیا؟ بەڵام ئەگەر باسی بولبولی بکەین دەترسێی؟ نا ئەو ترسێ لە مارەکەی هەتبوو لە بولبولەکەی نابێ. دائما ئەو ناوەت کەجێ لازمی چ دەکا؟ تەبیعەتی ئەو شتێک کە باس کرا تەبیعەتەکەی کە دەرێ بولبول بە توی تێت لە دەنگی بی کە دەڵێ شێر ترس یەکسەر سروشتیە بەڵێ. سەیرکەن بەڕێزان المقصود أن كل من التعريف الاسمي والتعريف الحقيقي هو تعريف إذا تصورته. سەیرکە ئەگەر تەسەوری شتەکەت کرد یعنی تەسەوردان یعنی چا؟ ئێستاوە چییە؟ تەسەورتان لە بەوەی چیا؟ تەسەور یعنی ئەتو سەیر دەکەی وێنەکە دەستە ناو مێشکت یەکسەر مانایەکەی دەدات لە هەر شوێنێکە تو شلێکی ئەوها بێڕەنگ و بێتام بێ بوون یەکسەر زانی چیا؟ زانی ئاوە بەبێ هیچ شتێک یەکسەر دەزانی. بۆیە دەڵێت چێ إذا تصورته وفهمته في ذهنك لزم من ذلك. چ لازم دەکا یەکسەر؟ أن تصور الشيء المعرف نفسه. دەبی یەک شت بیتن کە گوتی شلەیە بێتامە بێڕەنگە بێبۆنە یەکسەر ئاو، چونکە تو لە مێشی تۆ سابتەوە. أي متى فهمت ألفاظ التعريف ئەگەر تعريف معنى كلمة زاني ومعناها انتقل ذهنك مباشرة إلى فهم حقيقة الشيء المعرف تعريف كراوك من غير حاجة إلى أمر زائد. يعني كواتا ليرة علاقة بين التعريف ومعرفة كتيا تكون علاقة لزومة. لزوم يعني تيا كأداوهات يعني بون من حرف. اسمي شي لدواي هاد يكسر سيا يكسر مجرور يكا. واضح ها؟ اسم اگر لسرتاي جملة هذا بس نحو داكن. يكسر لسرتاي جملة هذا بتتسي؟ مبتدا. مبتدا. وأصلك يا یەکسەر دەبتە مبتدا. کەواتە لێرە سەیر کەم بەڕێزان تەسەوری ئەگەر تعریفەکەت کرد یەکسەر یەستەلزیم و التزامی چ دەکاتن؟ تەسەوری معرفەکەی دەکا. وەکو چ؟ بێنە سەر نمونە، نمونەیەکی بەسیط. تعريف الإنسان. لتعريف الإنسان دەڵێن الإنسان حيوان ناطق. وەرە سەیر کات و ئەگەر لە مێشکت وشەی حەیوان یعنی شتێک دەبی زولەی هەبێ گیانی تێبەردابێ حرەکەی هەبێ و گیان لەبەردابێ کە گوتی ناتق نطقشی هەبێ کەواتە یەکسەر ئەتو کە تەسەوڕی ئەو دوو کەلیمەت کرد یەکسەر مێشکت بەستە چی؟ یەکسەر ئینسان. یەکسەر لە بۆ ئینسان. یان کە دەڵێن ئینسان یعنی حەیوان ناتق یەکسەر. کە تو حەیوان ناتقت زانی یەکسەر دەزانی ئەو مەبەستی پێچیە؟ ئینسانە. کەواتە ئیذا تصورت حەیوان ناتق ئەگەر تو زانیت حەیوان دەگەر ناتق مانای چیە؟ یەکسەر استلزامی چ دەکا؟ یەکسەر ئینسان. نازم واضحە یان واضح نییە؟ ئێ تعریفی مثلث بەڕێزان سەیرکەن مثلث چییە؟ یەکەم شت شکلی تێدایە، دووەمیان ئیحاتەی هەیە. ئیحاتە یعنی دەبی دایمی مثلث عادە دوای دەبی دەوری شتێک بداتن. وەنیا معنای سێیەم معنى ثلاثة أضلاع. أضلاع لضلعي هات يعني لا. وەنیا سێ لای هەبیتن. ئەتو ئەگەر زانی یەکسەر فەهیمتە ئەگەر ئەو شتانە زانی کە چۆن مێشکت کاکە سێ لای هەیە شەکلە ئیحاتە لە دەوری شتێک دەکا سێ لاشی هەیە یەکسەر مێشکت دەڵێ کاکە ئەو شتە چییە؟ دەڵێ سێ گۆشەیە. فبمجرد تصورك لهذه القيود ما دام تزاني شتانە يكسر تتصور المثلث مباشرة. فرق لنوان تعريفي اسمي وهروها تعريفي حقيقي برزان، والفرق بينهما أن التعريف الحقيقي سيركا تفرمي لتفصيل المفاهيم الموجود ما صدقها في الخارج، يعني تفصيل كردني أو مفهومانه مفهوم يعني تيجيشتكان بەڵام تێگەیشتن لە چێن ئەوانە ئەو مەفاهیمانە لە چێن دەرهەیە بەڕێزان لە مێشکە هەیە لە چێن دەر نا ما صدقوها لە چێن دەرێ خارج. تفرمي ولو تقديرا با تقديري جبي با تقديري جبي أو حقيقية أدي اسميك لتفصيل الچ مفاهيمەکان بەڵام ئەو جۆرە مەفاهیمانە دەرێ چیە؟ الاعتبارینە. التي لا يعلم نازاندرێ وجود ما تصدق عليه في الخارج ئایا دەبی ئەوە لە واقع هەبێ یان چیا نەبێ؟ جا سواء اشتهرت بالعدم ام لم تشتهر. جا شهڕەی یعنی خەڵک وا دێن کاکە ئەو شتە نییە لە واقعا نییە. ئێستا نمونە باس دەکا بەخۆی دەرێ لە واقع ئەو شتە چییە؟ نییە. جا بڵاو بوویتەوە کە نییە یان هەیە، چونکە جاروا خەڵک نازانێت ئایا بڵاو بوویتەوە کە هەیە یان نییە، بە شتەکەش لە ئەسڵدا لە واقعا وجودی نییە، شتە وجودی نییە بەڕێزان. وەکو چی؟ سەیرکەن دەرێ تعریف ئەو تعریفەکەمان باس کرد لە شێوازەکەی چۆنە لە حەقەکە وتمان حەقیقی چ بوو بەڕێزان؟ دەبێ ئەو مەفهومە لە واقعدا چیە لە خارجە شتەکە هەبێ، بەڵام لە ئیسمیەکە اعتباریە نازاندرێت کە وجودی لە واقعا هەیە یان نیە. جا شۆڕەی بڵاو بوویتەوە یان بڵاو نەبوویتەوە نازانی. ئێستا الئینسان، وشەی ئینسان، مەفهومتان لە بۆ ئینسان بەڕێزان ئاگادار بن بی، وشەی ئینسان مەفهومتان لەو ئینسان ئا لە واقعدا ئەفرادی ئینسان هەیە یان نییە؟ خۆمان نینەوە. الفرس بە هەمان شت ئەفرادی هەیە لە خارجیانیتی. حاشاکم الحمار، بەڵێ ئەو شتانە هەمووی هەیتی. کەواتە کە جێمان لێ دەبیت دەڵێ حیوان ناتق یەکسەر دەبتە چێ؟ ئینسان. کە دەڵێ حیوان صاهل یەکسەر فەرس، حیوان ناحق یەکسەر چیا؟ حمار. فهذه التعريفات حقيقية يعني حقيقية لبتي حقيقية لأنها تشرح ماهيات أشياء موجودة فعلا في الخارج. بەڵام ئیسمیەکە گوتمان تەفسیلی مەفاهیمەکان، بەڵام چ مەفاهیمێکن؟ اعتبارینە التي لا يعلم وجود ما تصدق عليه في الخارج. ئێستا العنقاء، عنقاء چییە؟ ها؟ ئەو باڵندە هەیە ئەوەی چ پێ دەڵێن؟ نا نا بەس لە خەیاڵە هەیە، لە واقع ئەوچوتی نییە. ئەو باڵندە خەیاڵیەکە هەیە باڵی گەورەنە دەیناس نا نا دەیناسۆر زیاتر، دەیناسۆر زیاتر حەیوانن، زیاتر بدرێن وەکو گیان لەبەری ئەوەنە. ئەوە زیاتر باڵندەیە بەڵام باڵی گەورەیە و شکلێکی ئەوەی هەیە و عنی هەز دەکەیت زۆر جار لە خەیاڵیەکان فیلمە خەیاڵیەکان کە کتێب ئابەز جار ئاگری دایە جار ینی بەو شێوازانەی. کەواتە لێرە عەنقا بڕۆ ناوەکە هەیە، مەفهومەکەش هەیە، بەس ئایا لە واقیعە هەیەوە؟ لە واقیعە نیشتیوە. لە واقیعە بڕۆ زەیر کە ئەو جۆرە تەیرە باڵندەیە وجودی نییە. غۆل، غۆل لە کوردەواری دەرێن دێو، دێو هەیە لە واقیعە نییە، بەس مستەڵەحەکە هەیە، مەفهومەکە هەیە، بەس بچێ سەر واقیعە نییە. دێو شتێک نییە، هیچ شتێک نییە کە کەس بیبینیت. ورچ برا دیارە ورچ هەموو خەڵک دەیبینی، هەموو خەڵک دەزانی چییە. هەتا ئێرە لە گەرمدان ئاگەت تێدەگەن وازحە یان نا؟ لە ئەوکەی نووسمان دەر العنقاء طائر عجيب عجيب الشكل طويل العنق، ملی درێژ بۆیە پێی دەگوترێ عنقاء. غۆل درێ دابة تتلون ألوانا وتؤذي من تلقاه، یعنی دابەیەکە گیان لەبەرێکە تتلون یعنی ڕەنگی خۆی دەگۆڕی، هەر کەسێکی پێی بگا ئەزیەتی دەداتن. هو تعريف كرانا. هذه تعريفات اسمية لأن هذه الكائنات لا وجود لها في الخارج. نعنقا نغل لواقعة وجودي نيا بەپێی بحسب المشهور ئەوەی کەمە زانیتمان وانە کەس ڕۆژێک وازام نەیدیتە، بۆیە ڕسمەکان و وێنەکان چ دەکرێن لەبەر اختلافەکە لێوە ڕابزانە ئەسلی نییە، چونکە هەمووی بەپێی خەیاڵە دروستی دەیاریەکە و بە نەوعێک دروستی دەکاتن. جا دەرێت دەفەرمێ سواء اشتهرت بالعدم أو لم تشتهر. ئێستا لەکنەما دێو بەس جێمان لێ بووە، بەڵام زانیتمان کە وجودی نییە. لەوانەیە لە هەندێک شوێن جیان لێبی کە دێو هەیە، بەڵام نەزاندرایە کە وجودی نییە. نەزانرا بڵاو نەبوویتەوە لەکە خەڵکەکەی. اشتهر عند الناس عدم وجود ئێستا لەکە خەڵک بڵاوە کاکە عەنقا و غۆل دێ و وجودی واقعە نییە بەس اسمەکەی هەیە. هذه اشتهرت أنها غير موجودة. أدي لم يشتهر وجودها ولا عدمها. شتێک کە بڵاو نەبوویتەوە ئایا وجودی هەیە یان نیتی؟ نمونە اشتهرت بالعدم ئێستا شەریک الباری خوای گەورە شەریکی هەیە یان نیتی؟ بڵاو بوویتەوە لەگە هەموو خەڵکیش وەنیا مەگەر کەسێکی حاشاکم زۆر عقل بی ئەگەنا تۆزێک عقلی هەبیتن دەزانی کەوا خوای گەورە شەریکی نییە. لم تشتهر بالعدم المدینە الفاضلە نازم ئەو جێتان لێ بوو یان مدینە الفاضلە وەخت خۆ دەیانگو فەیلەسوفەکان شارێکی تایبەتی خاصیان هەبوو ئەو لە فلیم و لە هەندێک جار دروست کرا المدینە الفاضلە یعنی هەموو شتەکانی شازن هەمووی نمونەیینە. سمارتن هەموو. لەکە خەڵک ئەوە بڵاو بوویتەوە کە نییە خەڵک نازانی شۆڕی نییە شتا ئەو بابەتە شۆڕەی لەناو خەڵکە نییە کە نییە نییە بەس شۆڕەکەی بڵاو نەبوویتەوە کە نییە. دەرێ مدینە فاضلە ئێزدانە فاضلە نەبی. ئینجا با بچینە سەر مەتنەکەی بەڕێزان دەفەرمێ وخذ لذلك أمثلة سەیرکە بەخۆت چەند نمونەیەکت بۆ دێنێ يتضح منها بەو نمونانە چ ڕوون دەبێتەوە هذا الفرق اتضاحا ئەو جیاوازیە بە ڕوونی بڵاو دەبێتەوە لا يبقى معه لبس هیچ تێکەڵاویەکت لا دروست نابی عليك ولا غموض نە تێکەڵاوی نە ناشارەوەی یعنی شاراوەی تێدا بیتن. قولنا في تعريف الإنسان گوتمان ئینسان چیە؟ حیوان ناطق. لە واقعشدا هەیتی فەردی هەیە یان نیتی؟ هەیتی. وقولنا في تعريف الفرس هو حیوان صاهل گیانلەبەرێکی دەحیلێنی ها صاهلا حیلاندن. وقولنا في تعريف الحمار حاشاكم هو حيوان ناهق دەزەڕێنێ ها. سێکەن چەند تعریفمان لێرە باس کرد بەڕێزان؟ ئینسان و فەرەس و حاشاكم حمار. ترى هذه تعريفات چیە؟ حقیقی. لە بەچ حقیقیە؟ چکە لە واسطە دەرێ قصد بها تفصيل حقيقة أو شيء شتانە شيء له أفراد موجودة في الخارج حقيقة. وقولنا في تعريف العنقاء أدي عنقاء طائر عجيب الشكل طويل العنق ملدريجة ها. وقولنا في تعريف الغول ديو ودابة تتلون ألوانا وتؤذي من تلقاه. أو دوا هذان تعريفان أو حقيقيين يعني اسمنا اسميان لبرتي اسميان برزان قصد بهما شرح حقيقة الشيء غير موجود فيه. كلا خارج أوانا بەڵام کە تۆ چێتە دەبی باڵندەی عەنقا چییە؟ یەکسەر دەزانیت تەیرێکە گەورەیە ملی یعنی مانای هەیە یان نا؟ مانای بۆ دانرا تعریف بۆ کرایە بەس ئایا لە واقعە هەیە؟ لە واقعە نییە. غۆلیش بە هەمان شت. جا سەیر کە دەرێ وقد اشتهر بين الناس أنه لا وجود له بڵاویش بوو کە ناو خەڵک داوە وجودی نییە. وقولنا في تعريف المثلث ئەدی مثلث پێناسەکەی چییە؟ هو شكل شكل يعني شێوەی هەیە يحيط به يعني دەبی دەوری شتێک بدا. چی هەیە؟ ثلاثة خطوط. چەند خطە هەیە؟ سێ. جا هەر سێکی وەکو یەک بی هەر مثلثە، یەک لە لایەکی کورتتر و درێژتر بی هەرچیا هەر مثلثە. وقولنا في تعريف أدي مربع چیا؟ هو شكل يحيط به دیسان شكلە إحاطة بە چ دەکا؟ أربعة خطوط. چار خەتی هەیە، هێلی هەیە، بەڵام خەتەکان متساوینە. کەواتە لێرە ئەمە چمان بۆ دەرکەت؟ لێرە سەیر دەکەی ئەوەی لە واقعە هەیە زۆرە تعریفەکە حەقیقیە، ئەوەی لە واقعە نییە واضحە یان واضح نییە؟ تەواو نفسیشت مادام خۆ جارێ ناچینە سەر مەسەلەی ئایا عەدەمە یان عەدەم نییە، پێناسەی ئێمە لەسەر شتە نییە. ئاو عیلاقەمان ئەمە تعریفەمان نەکردیە. نمونەکان وا بزانم پێویست ناکە لە شەرحەکەی باس کەم، پێویست دەکاتن؟ دەزانین هەندێک مەفاهیم هەیە زانی چیە بەخۆی. تۆ غێر ئەمە هەموو شتەکان شەرت نییە تو لە وجودا هەبێ. ئێستا بۆ نمونە گەر وەبی دەبێنەوە غەیبیات نییە، بەڵام ئێستا غەیبیات تعریف بۆ کرا یان نا؟ باس کرا یان باس نەکرایە؟ هەمووی باس کرا شتانە. کەواتە مرۆڤ شەرت نییە هەموو شتەکانی لە واقع هەبی ئیلا تعریفی بۆ شتانە کردبی، شەرت نییە وەنیە؟ بەس ئایا ئەو شتانە حالیەن ئەفرادی هەیە یان نیتی؟ ئەفرادێکە لە خارجا هەبوو پێی دەگوترێ حەقیقی، ئەگەر لە حەقەتا نەیبوو لە واقیعا نەبوو اسمی، بەڵام مانی ئەوە نییە نییە. چونکە جار وا دەبینی شتەکە لەگنەتوو بڵاو بووی تۆ نییە، بەڵام لە شوێنێکە احتیمالە ئەو شتە هەبێ. ئەتوو 20 ساڵ 50 ساڵ پێش تا بیان گوت بە کەسێک ئەلێرە تەلەفۆن دەگرت کەسێک دەکات لە دووەلێکی ئەوڕوپی، حاشاکم دەیگۆ ئەو درۆی چێ دەکەی. بەڵام ئێستا زۆر تەبیعیە. وانیە جا سەیری ئەو شتەکان بە پێ با بچینە سەر مەتنەکە. دەفەرمێ هذه تعریفات، ئەوانەی کە باسمان کرد، يمكن دەکرێ أن تكون اسمية ويمكن أن تكون دەکرێ اسمی بی و دەکرێت چش بی؟ حقیقی بی. وەکو چی؟ مەسەلەی تەلەفۆن 50 سال پێش ئێستا لەکنەمە چ بوو؟ اسمی بوو. ئێستا یان نا؟ یعنی ئەوە باعتبارات دەکرێت بگۆڕدرێ. در يمكن أن تكون اسمية ويمكن أن تكون حقيقية. لبرتي وذلك بالنظر إلى النفس سيري المثلث والمربع تها المراد تعريفهما. فإن كان تعريفهما سير كان برزت أو شتێکی جوان باس دەکات دەرێ فإن كان تعريفهما بعد چێ گەر هاتوو تعریف کرابن لە پاش چێ بعد وجودهما في الخارج ئەو کاتی دەبتە چێ كان التعريف حقيقيا وإن كان تعريفهما قبل وجودهما في الخارج يعني ئەتۆ هێشتا لە خارجدا نەدیترا ئەفراد شتەکانیش تعریفشی بۆ دانرایە کەواتە ئەو جاری دەبتە چێ كان التعريف اسميا. ويؤخذ من هذا الكلام أمران دوش وەردەگیرێن. یەکەمیان الأول أن التعريف الاسمي قد ينقلب تعريفا حقيقيا. تعريفك اسمية دەکرێ ببێتە وانی لە واقعە وجودی هەبێ. والثاني أن الاختلاف بين الاسم والحقيقي اختلافك لە چییە؟ اعتباراتە. ئێستا لا يزال هەندێک شت هەیە لەکنەما لەوانەیە اسمی بی نەبوو بتە حەقیقی، بەڵام لای هەندێک کەس حەقیقیە ئەو بەپێی اعتبارات دەگۆڕدرێن. ومن هنا تعلم أن تعريفات العلوم زانستەکان تعریفە پێناسەی زانستەکان وما يذكر ئەوەی کە دەگوترێ في أوائل الأبواب والكتب بۆ دەرێ ئەوائل الكتابی باب و کتوبەکان چونکە ئەغلب وایە ئەو جۆرە علمانە لە سەرەتا مصطلحاتەکان چ لێ دەکەن؟ پێناسە دەکەن، پێناسە دەکەن. والكتب من تفصيلات حقائق الأشياء چ کاتێک إذا ذكرت للمبتدئين الذين لم تسبق لهم المعرفة بها يعني هێشتا معرفة و زانیاریان پێدا نییە فإنها تكون من قبيل التعريفات الاسمية ثم تكون پاشان چی لێ دێ؟ بعد الإحاطة بمسائل العلم والباب تعريفات حقيقية. با بچینە سەر شەرحەکەی. سێکم بەڕێزان، مقصود لە تعریفی مثلث و مربع باسمان کرد وانەبوو؟ دەرێ ليس نوعا ثابتا دائما بل يتغير بحسب الحال فالتعريف نفسه واحد في صياغته لكن نوعه يختلف بحسب وجود المعرف. ئایا هەموو چارگۆشەیەک وەکو یەکە؟ هەموو مثلثێک وەکو یەکە؟ بەڵام لە تعریفەکە دیارە شەکلە محیطە، ئەگەر سێ لای هەبوو مثلثە، ئەگەر چوار لای هەبوو مربع. كيف يكون ذلك؟ یەکەم شت الحالة الأولى بعد الوجود في الخارج. دەبێ ئەمە سەیر کەن لە خارجە وجودی هەیە یان نییە. إذا كان سەیر کەن إذا كان المثلث أو مربع موجودا بالفعل. ئیسامە لێرە مثلث و مربعمان هەیە یان بە فعلە؟ ئەگەر لێرەش نەبێ هەموو دیتیتمان وانیە؟ بۆ نمونە چ دەڵێ؟ دەرێ کە أن يكون مرسوما على الورق. ئەگەر هاتوو لەسەر وەرەقە چ بوو؟ ڕەسم کرابوو. ها ئەوە دەبینن؟ مثلث و مربع قسەم بۆ کردینە نازانم لەکنە خۆشتان کە سەیر کە ونیا ئەوسا مەرسومە یا مەرسوم نییە؟ مەرسومە في بناء هندسي. ثم عرفناه پاشان تعریفمان کرد. فإننا نفسر حقيقة شيء موجود فعلا. يعني ئەو شتە هەیە یان نییە؟ بەڵێ هەیە. حالەتی دووەم قبل وجود في الخارج بەر لەوەی هێشتا لە خارجا چیە هەبێتن. أما إذا عرفنا المثلث قبل أن يوجد له أي فرد في الخارج هێشتا لە خارجدا وجودی نییە كتصور هندسي ذهني. يعني تو بەس لە مێشکی خۆت دانیش لە پێش مێشکی خۆت بکە تەسەوری سێگۆشەیەک بکە تەسەوری چوارگۆشەیەک لاکێشەیەک لە مێشکتەوە جارێ. هێشتا نەچووتە سەر خەت، هێشتا نەچووتە سەر وەرەقە. دەرێ فنحن نفسر مفهوما، ئەو کاتی بەس مەفهومە ها. لم يتحقق بعد في الخارج، هێشتا لە خارجە تحققی چیە نەبووە. ئەوە تعریفێکی پێ دەگوترێ، پێی دەگوترێ اسمی. الأمران المستفيدان من ذلك دەرێ أن التعريف الاسمي قد ينقلب تعريفا حقيقي. بس تعريفي حقيقي دەبتە اسمي؟ اسمي دەبتە حقيقي بس حقيقي نابتە اسمي. يعني شتێک لە خارجە وجودی هەبێت و ناتوانێ نەیهێلی و بیبێتە ناو مێشکە تازە، بەڵام دەکرێت شتێک لە ناو مێشک بی دواتر ببتە واقع. هەروەکو ئێستا زۆربەی شتەکان ئێستا کە مرۆڤ چی پێ دەرێن داهێنانەکانی مرۆڤ لە سەرەتا لە مێشکا هەیە. بیر دەکرێتەوە جاران بیر کراوە باسی کوڕی فەرناز بیر لەوە کردو چ بکا؟ بفڕی. لە مێشکی هەبوو گوتی دەکرێت مرۆڤ بفڕی. هەستا شتێکی دروست کرد، دوو باڵی دروست کرد و شوێکی بەرز لە شوێنێکی بەرز خۆی فڕەدا. ئازم وەفاتەکە. ئەوجا خۆشیەکە لە چیدایە؟ وەکو نوکتەیەک نازانم تا چەند ڕاستیشە، دەڵێم ڕاستە. علەما نیمە مشکلیان لۆ دروست بوو ئایا بووە قاتلی نەفسی خۆی یان نەبووە قاتلی نەفسی خۆی، ئینتیحار یان ئینتیحار نییە. ئەوە خلاف بوو. ئەگەر برێن ئینتیحارە یان قاتلی نەفسە ئەو حکومەکەی خراپە، ئەگەر بژێن محاولە کە ئینتیحار نییە و هێشتا هەر باشترە. غەرب علاقەی بە مەسەلەی دانا بە گوتەوەی مشکلەی من نییە. هەستا گوتی ئایا دەکرێ مرۆڤ بفڕیان ناکرێ، ئیشی لەسەوە کرد. بەڵێ نەتیجە فڕینیان داهێنا. سیرکە ئێمە زۆر جار لەو زۆر مەسەلەوە دروستە. کابرای سەدانی چە باسی نزولی خوای دەکا لە ثلثی ئاخیر اللەیل، کو دێتە خوارێ حەقیقەتەنە بە ذاتی خۆیتی ئەمری دێتە خوارێ، شەڕ لەسەر شتانەیە، حیسابی ئەوەی ناکا. مەبەستی ئەوەی ئەتوو لە ثلوث اللەیل بە ئاگابی دەستنوێژ بشۆی شەو نوێژ بکەی قورئان ئاو بکەی، فکر لەوەی ناکاتەوە. سەیرکەن، سەیری ئەو بابەتەکەن. بۆیە پێغەمبەر صلی الله علیه و سلم سەحابەکە چیان بوو؟ گوتی مەتە الساعة، چی گوت؟ گوتی ماذا اعتدت، چت لۆ ئامادە کردیە؟ جا بەڕێزانەوە زۆر گرنگە ئینسان شتەکە تێبگاتن. بۆیە دەکرێ ئیسمی ببێتە حەقیق، بەڵام حەقیقی چیە؟ نابێتە ئیسمی. مثالێکی تەوضیحی و کۆتایی پێتان بینم لەسەر مەسەلەی مقدماتی علم هەیە. بۆ نمونە قوتابیەک لە سەرەتا دەخوێنی تعریفی نحو، مامۆستا جیهاد تعریفی نحو چ دەڵێ؟ تري علم يعرف به أواخر الكلمة. أحوال أواخر الكلمة. جێ لێ دەبی فەقیر یەکەم جارە هاتیە لە ئەجرومی ئەوی خوێندەوە، بەڵام نازانیشە شتێکی غەریبە یان غەریب نییە. لە بدایەت دەرس قورسە لەسەروی، بەڵام دواتر کە دێتن مبتدا و خەبەری وەردەگری، دواتر فعل و فاعلی و مفعول به شتانە وەردی، سەیری گۆڕانکاریەکانی بەسەردا دێتن. پاش ماوەیەک چی لێ دێ؟ ئەو جارەی لە ذهنیەکەی خۆی دەبێتە چی؟ دەبێتە حەقیقی. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.